هەموو بەیانیەک یولیان کاتژمێرێک پێش دەستپێکردنی وانەکان دەگاتە قوتابخانەکەی لە مانهاتن. ئەو بەشدار دەبێت لەگەڵ هاوپۆل و مامۆستاکان بۆ یارمەتیدانی سەربازانی ئۆکرانیا بەناردنی گۆرەوی گەرم بۆیان. زیاتر لە 300 جووت گۆرەویمان لە قوتابخانەکەدا کۆ کردوتەوە. هەموو شتێک بە وێنەیەک دەستی پێکرد. وێنەیەکم پیشانی یۆلیاندا کە سەربازێک لە ناو خەندەقەکاندا پێکانی لەسەر ئاگری مۆمێک گەرم دەکاتەوە. وێنەکە یولیانی هەژاند. دایکی ئۆکسانا ساڵانێکی زۆر لەمەوبەر لە ئۆکرانیاوە ڕووی لە ئەمریکا کردووە وەک وەرگێڕ. باوکی لە بەریتانیا لەدایک بووە، بەڵام بە زمانی ئۆکرانیش قسە دەکات. یولیان هێشتا ئەو کاتەی لە بیرە کە لەشکرکێشی رووسیا بۆ سەر ئۆکرانیا دەستی پێکرد. خۆم ئامادە دەکرد بخەوم. دواتر لە کەناڵی CNN بینیم شەڕ و تاقە لە ئۆکرانیا دەستی پێکرد. بەڕاستی لەو کاتەدا زۆر کاری تێکردم. هەرگیز لە ژیانمدا هەستم بەو شێوەیە نەبووە کە لە 24 مانگی دوودا هەستم پێی کرد. ڕۆژی دواتر لە ڕێگەی تەلەڤیزیۆنەوە بینیم تانکەکانی ڕووسی گۆڕستانێکیان تێک دەدا. پارچە مۆنۆمنتەکان بە چەپ و ڕاستدا پەش و بڵاو دەبوونەوە. هێندە بە قوڵی دەگریام، دراوسەکان نیگەران بوون. هەزاران خۆبەخش لە نیویۆرک هاوکاری ئۆکرانیا دەکەن بە ناردنی هاوکاری مرۆیی کە دەرمان و پێداویستێ سەرەکیە جۆرا و جۆرەکان لەخۆ دەگرێت. گۆرەویەکان لە پێداویستی خێراکان بوون بۆ سەربازەکان، بۆیە بووە جێگەی سەرنجی هەوڵەکانی یولیان. کارگێڕانی قوتابخانی ئامادەی یولیان بەشداریان کردووە و زیاتر لە 200 جووت گۆرەویان بەخشیوە. دوای ئەوەی یولیان وانەکانی بۆ ئەو ڕۆژە تەواو بوو، نامە بۆ بەرهەمهێنەرانی گۆرەوی دەنێرێت، داوای بەخشین دەکات، ئامانجێکی ڕوونی لە مێشکدایە. دەمەوێت بگەڕێمەوە بۆ زێدی دایکم و سەیری هەموو ئەو شتانە بکەم کە هێشتا لەوەیە. جارێکی دیکە دەرگاکە بکەمەوە، سەیری دارسیەوەکەی حەوشەکە بکەم و ئەلبومی وێنەکانی دایکم بکەمەوە و تەنها بوو ئەوەی جارێکی دیکە وێنەکانی مناڵی خۆم ببینەوە. هەموو ئەو گۆرەویانەی کۆکراونەتەوە تا ئێستا زیاتر لە 700 جووتە. سەرەتا دەینێرێت بۆ پۆڵەندا و پاشان بۆ ئۆکرانیا. لەوێ یەکێک لە هاوڕێکانی منداڵی دایکی یولیان شەڕ دەکات و یارمەتی دابشکردنی گۆرەوی بۆ سەربازەکانی تر دەدات. یولیان دەڵێت تا شەڕەکە بەردەوام بێت، بەردەوام دەبێت لە ناردنی گۆرەویەکان. ژیار محەممەد بۆ نینا ڤیشنیڤا لە نیویۆرک و ئانا ڕایس لە دەنگی ئەمریکا.